بەڵێ ئێستاش گفتوگۆی بابەتی تەوەری سێم بە سوپاسەوە لەگەڵ میوانەکەمەکەم لە شاری هەڵەبجە. هەڵبەت کتێبی کۆماری خەونەکان لە نووسینی بەڕێز نیکۆڵ واتس بڵاوکراوەتەوە. ئاشکرایە مێژووی کورد دەیان جینۆسایدی بەخۆیەوە بینیوە. هەڵبەت ئەم کتێبەی بەڕێز نیکۆڵ واتسیش تایبەتە لەسەر جینۆساید و ئەو نەهامەتیانەی ڕووبەڕووی گەلی کوردستان بۆتەوە بەتایبەت لە باشووری کوردستان. وەک ئاماژەم پێیا. بە سوپاسەوە بەڕێز نیکۆڵ واتسم لەگەڵایە. بەڕێز نیکۆڵ واتس بەیانیت باش سوپاس کاتی خۆت بە ئێمە بەخشی. سوپاس بۆ ئێوە، زۆر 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 خۆشحاڵم کە منیش لێرەم لەم پرۆگرامە. بەڵێ بەڕێز نیکۆڵ واتس، با من سەرەتا لەوە دەست پێ بکەم، ناونیشانی کتێبەکەت زۆر سەرنجڕاکێشە، کۆماری خەونەکان، بۆ؟ بۆ ئەم ناونیشانە بە دیاریکراوی؟ ئەمە پرسیارێکی زۆر باش و گرنگە بەلای منەوە و ئەمە باسی لە خەونی کەسانێکی زۆر دەکات کە دەیانەوێ بێتە دی و چیان بەسەرا ڕووهاتووە و بە چ ناخۆشیەکە ڕۆنۆزون بە تایبەتی ئەوانەی کە لە هەڵەبجە تراژێدیەکی زۆر ناخۆش ڕوویادەوە کە ئەوان خۆیان لە ڕاستیدا چ خەونێکیان هەبوو بۆ ئەوەی کە بتوانن ڕۆڵیان هەبێت و بتوانن ئەوانەی کە بەتیان بتوانن خەونەکانی بێنن و باسم لە خەونەکان کوردەکانی ئێراق کردووە بەڵام خەونەکانیان هێز و توانای خۆی هەبووە کە بتوانن بەدی بێنن. بەڵێ خاتوو نیکۆل، جگە لە لەو کارەسات و مەینەتیانە یاخود کیمیابارانکردنی هەڵەبجە بە شێوەیەکی گشتی چی پاڵی پێنای، چ پاڵنەرێکە بۆ بۆ ئەوەی بە دیاریکراوی لەسەر باشووری کوردستان بنووسی؟ هەڵبەت کتێبی تریشت هەیە لەسەر باکووری کوردستان کە دواتر ئەگەڕێینەوە پرسیارت لێکەم، بەڵام بە شێوەیەکی گشتی چ شتێک پاڵنەرت بووە بۆ ئەوەی ئەم کتێبە بنووسیت لە باشووری کوردستان؟ بەڵێ. من بۆ چەند ساڵێک قسەم کردووە و چەند ساڵێک خوێندنەوەم لەسەر توێژینەوەم لەسەر کردووە لە کاتی ئەوانەی کە لەسەر کورد ئەنجام دراوە. و لە ساڵی 2006 هاتم بۆ عێراق بۆ هەرێمی کوردستان و توێژینەوەکانم دەست پێ کرد و و بەڕاستی ویستم زیاتر تێبگەم لەو پرۆژەیە کە باس لە جینۆسایدی کورد دەوە و زیاتر تێگەیشتنم هەبێ بۆ بابەتەکە بتوان کورد بە چیا تێپەڕیوە و چێنە کە ئەوان لە ڕاستیدا خۆیان ئاشتیان دەدەوێ. بۆیە لە ئێستادا لە ساڵی 2009 بە هەمان شێوە یەکەم سەردانم دەست پێ کردەوە بۆ ناوچەکانی باشووری کوردستان بۆ سەردانی هەڵەبجەم کرد لە نزیکەوە، چاوم بە هاوڵاتیەکان کرد، لە ئازارەکانیان تێگەیشتم، گفتوگۆمان کرد و باسمان لە بادەوە و دوایەوە چەندین ساڵ کارم کرد و کەمپینم ڕێخست بۆی کە بتوان ئەو گۆڕانکاریانەی کە لە کوردستانە ڕووی دەداوە. من زۆر زۆر سەرسامی خەڵکەکانی ئەرم، ئەمانە بە ناخۆشیێکی زۆر زۆر تێپەڕیون، بەڵام هەوڵ دەدەن کە زیاتر بەرەو پێشەوە بڕۆن کە بتوان ژیانی خۆیان باشکەن و لەگەڵ یەکتریدا هاوبەشی بێکەوە بژین کە بتوانن ژیانێکی پێوە لە ڕووی ئەکادیمیەوە زۆر پێشکەوتوترن و منی توانی هەوڵمە لە ئەکادیمیش و ئەم جینۆسایدە بگەێنمە هەمووان. بەڵێ، کەواتە خاتوو نیکۆڵ لەو سۆنگەیەوە من ئەپرسم ئامادەکردنی ئەم کتێبە وای کردووە کە چەند جارێک بۆ مەبەستی research و کۆکردنەوەی document سەردانی هەرێمی کوردستان بکەیت؟ خاتوو نیکۆل ئەتوانیت headphone ەکەشت چاک بکەیت، فەرموو پێشەی وەڵام بیتەوە. Okay, thank you. I can't find it. Ah, there it is. There we go. Yes, thank you. فەرموو خاتوو نیکۆل، ئەگەر ئامادەیت وەڵامی پرسیارەکەم بیتەوە. من چەندین جار هاتوومەتە چوومەتە کوردستانی تورکیا و ببوورە من جارێ ئەمەوێ headphone ەکەم چاک بکەم. فەرموو. Now it's okay. خاتوو نیکۆل با من پرسیارەکە دووبارە کەمەوە. کەواتە ئامادەکردنی ئەم کتێبە وای کردووە چەند جارێک سەردانی کوردستان بکەیت و بە مەبەستی research. ئەمە کۆکردنەوەی دۆکۆمێنتارییەکان گرفتی بۆ تۆ دروست نەکردبوو لە کاتی ئامادەکردنی کتێبەکەیا؟ کۆماری خەونەکان مەبەستم. پێشووتریش پێم وتی هاتووم سەردانی هەرێمی کوردستان و هەڵەبجەم کردووە. سەردانی ناوچەکانی تریشم کردووە لە دەتوانم بڵێم ژمارەیەکی زۆر لە سەردانەکانم کە کاتی باشم لێ بێگرۆ کە ویستومە لە ڕێگای ئەوە بتوانم توێژینەوەکانم بکەم بۆ بیسان لەسەر مێژوەکەم ببزانم و بتوانم ئەو بۆچوونانی ئەوان چۆنە سەبارەت بە دوای جینۆسایدی هەڵەبجە ئەو خێزانانی کە تێیدا ژیاون و چ گوزەران دەکەن. بەڵێ خاتوو نیکۆڵ، کتێبی کۆماری خەونەکان لە چەند ناوچەی کوردستان مەراسیمت بۆ کردووە وەکو ناساندن، ئایا بەنیازیشی جگە لە کوردستان لە ئەمریکا یاخود لە ناوچەیش کە مەراسیمی بڵاوکردنەوە و ناساندنی بۆ بکەی بەهەمان شێوە ئەوەت لە بەرنامەدایە؟ بەڵێ. بەڵێ دەتوانم بڵێم کتێبەکەم تەنها هەفتەی پێشوو لە ئەمریکا بڵاوم کردەوە و دواتر ڕەوانی ئەوروپام کرد و لە ئێستاشدا لە کوردستان لە چەند ناوچەیەکی ترێ لە ئێستادا تەنها بە کوردی هەیە و من هیوادارم کە بتوانم کە بتوانن لە چەند ساڵی داهاتوودا ئەم کتێبەی من وەرگێردرێ بۆ زمانی کوردی بۆ ئەوەی کە کوردەکانیش خۆیان لێدا دەبکەین و کە بتوانین کاری زیاتر بکەین. بەڵێ خاتوو نیکۆلە پرسم کێ کاری وەرگێڕانی بۆ کتێبی کۆماری خەونەکان کردووە؟ من کەس هیچ کەسێکم لەگەڵا نەبووە وەکو وەرگێر من خۆم گوێم لە ئامۆژگاریەکان و گوێم لە قسەکانیان کردووە و لە ئێستادا من بۆیە بە شێوەیەکی مێژوویانە نووسیومە هەویستم خۆم بینووسم و ئەوەی کە گوێبیستمە بۆ ئەوەی کە ئاگادار بووم بە من بەو شێوەیەدا دەمنووسیەوە و لە زوسم کردوونەوە و کارەکتەرەکان بە شێوەیەک لە شێوان دروستکراون و لە مێژووەوە خۆم وەرم گرتوون. بەڵێ خاتوو نیکۆڵ وەک بەڕێزتان ئاگادارن لە دوای جەنگی جیهانی دووەم بە دەیان بگرە بە سەدان فیلم لە هۆلیود بەرهەم هاتووە لەسەر هۆڵۆکۆست لەسەر تاوانی جینۆساید و لەناوبردنی جوولەکەکان پرسیارەکەم بە دیاریکراوی ئەوەیە ئەم کتێبەی بەڕێزتان یاخود هەر نووسەرێکی تری ئەمریکی بێ یاخود بیانی ناکرێت لە هۆلیود بوروژێنرێت سینەماکارانی هۆلیود بتوانن سیناریۆ بۆ دانێن لە داهاتوودا بکرێ بە فیلم کە ئەمە ئەبێتە دەربڕینی شوناس و ئازار و مەینەتیەکانی گەلی کورد؟ من نازانم بە ڕوونی بەڵام دەتوانم پێتان بڵێم کە لە داهاتوودا دەتوانین ببین سوود لەوانە وەربگیردرێ و لە داهاتوودا کە بتواندرێ بە شێوەیەکی تریش ئەم ئازارانە پیشان بێبێندرێت و بڕواتە دەرەوە سنوورەکان تێبەربێنێ و تەنها لە هەڵەبجەدا نەبێنێ و بتواندرێ دەنگیان بگەنێتەوە و بتوانێت ڕێزێکی زیاتر لەو نەهامەتیانە بگیرێ و بکە دژی مرۆڤایەتی کراوە. کە ئەو بەکارهێنانی ئەو گازە بۆتە هۆی جینۆساید کردن و لە ئێستادا هاوڵاتیان چۆن بە قورسی هەوڵ دەدەن لە ژیاندا بەردەوام ببن و کاتیان نییە بۆ ئەوەی کە بتوانن بەس ژیانێکی ئاسایی بەڕێ بکەن بە قورسی بەڕێ دەکەن بۆیە کە بتوانن هەوڵ بن کە ئەمانە ژیانێکی باشیان بۆ دابین بکەن و شایستەی ئەو ژیانە بن کە قەبلن و کە بتوان لە داهاتوودا هەنگاوی باشتری بۆ بنرێت. بەڵێ خاتوو نیکۆل واتز، ئاشکرایە گەلی کورد ڕووبەڕووی ئازار و مەینەتی و تراژیدیای زۆر بۆتەوە، هەڵبەت لە کۆماری خەونەکانیشدا باست کردووە، بەڵام سەرباری قوربانییەکانی گەلی کورد، لەگەڵ ئەوەشدا کوردستان بەناوبانگە بەوەی چەندین ناوچەی گەشتیاری و سەرنجڕاکێشی تیایە. پرسیارەکەم ئەوەیە لە کتێبەکەدا هیچ ئاماژەت بەوە کردووە بەم لایەنەی کوردستان، بەم دیوەی کوردستان؟ من باوەڕم بە کوردستان و بە تایبەتی هاوڵاتیانی کوردستان کارێکی زۆر زۆر گەورە دەکەن لە دوای ئەو هەمووی کە بەسەریان هاتووە هەوڵ دەدەن بگەڕێنەوە بۆ ژیان و ژیانی خۆیان دروستکەن دەتوانم پێ بڵێم سەرەڕای ئەو هەموو ناخۆشی و نەهامەتیەی بەسەریاندا بەڵام توانیویانە ژیان بەرەو پێشەوە بەرن و کار بکەن و من ژمارەیەکی زۆر هاوڵاتی دەزانم کە هاتوونەتە ئێرە و کاریان کردووە و کاتیان بەسەر بردووە و هاتوون بۆی کاتێکی خۆش لێرە ببینن خۆشیەکانی خۆیان بەش بکەنەرەوە ئەوەی کە لە کوردستانی عێراق بینی زۆر جیاواز و سەرسورهێنەر و زیاتر پێچکەن و بتوانن دەتوانن لە عێراقێکا بتوانن شوێنێکی ئاشتی و سەقامگیر بۆ خۆیان دروست بکەن ئەمەش پێشکەوتنێکی بەرچاوە. باشە خاتوو نیکۆل تا چەند تا چەند ئەم کتێبە لە ئەمریکا کاردانەوەی هەبوو کە کتێبەکەت بڵاو کردەوە کۆماری خەونەکان؟ دەتوانم پێ بڵێم لەو کاتێک کە بڵاوم کردەوە هاوڵاتیان زۆر پرسیاریان لێ دەکردم سەبارە بە ناوەڕۆکێکی بۆ ئەوەی کە بزانم بزانم چێ بۆیە من بە زمانی ئینگلیزی بڵاوم کردەوە بۆی کە بتوان ئەوانەی کە گرنگە و کە با بتوانم باسی لێوە بکەم و دەربڕینەکان بە بگەرە هاوڵاتیان زۆر بە زۆر بە هاوسۆزی بە دڵسۆزیەوە باسیان دەکە دەکرد و دڵسۆزی خۆیان بۆ بابەتەکە دەردەبرێ کە بتوانێت کە لەو ڕێگایەوە هاوڵاتیان من هەوڵیشم داوە لە ڕێگای کردەوە لە ئەمریکا دە زیاتر خەڵک بەسە هەڵەبجە بزانن ئەو کارەساتانەی کە بەسەر ئەو هاوڵاتیان کە ئەو کەسانە هەیە پێویستیان بە یارمەتی هەیە پێویستیان بەوە هەیە کە بتوانن لە کتێبێک و چەندان کتێبی کە باسییان لێوە بکرێ. بەڵێ خاتوو نیکۆل من دوا پرسیارت ئاڕاستەکەم تا چەند گرنگە پردێکی پەیوەندی لە نێوان نووسەران و کەسانی ئەکادیمی لە ئەمریکا و لە کوردستان هەبێت بۆ ئەوەی هاوشێوەی بەڕێزت ئەوانیش بێن ئازار و مەینەتیەکانی کورد ببینن یاخود بەڵگە و دۆکۆمێنتاریەکان کۆبکەنەوە و ئەمانە دواتر بکرێتە چەندین پرۆشەی جۆراوجۆر لە داهاتوودا. دەتوانم پێ بڵم ئەمانە زۆر زۆر باشە ئەم جینۆسایدەی کە ڕووی داوە دەبێت بە مێژوویەکی زیندوی بمێنێتەوە و بتوانێت کە بتوانێت بکرێتە دۆکۆمێنتەوە بمێنێتەوە بۆ نەوەکانی داهاتوو بمێنێتەوە و بتوانرێت زیاتری لەسەر بنووسرێتەوە و باس لە خراپیەکانی بکە ئەوەی کە تێپەڕیوە ئەوانەش کە تێنەپەڕیوە و ئەوەی کە لە لە ئێستادا ئەوەی کە کراوە دەبێت زیاتری لەسەر بکرێت کە بتواندرێت بکرێتە بەرن پرۆگرامەکانی خوێندنەوە و باسی لێوە بکرێ بگرەوە هەروەها ئێمە کار دەکەین کە بتوانین کە بتوانین سەردانی کوردستان زیاتر بکەین کە بتوانین کاری زیاتری لەسەر بکەین و هەروە لە ساڵی 2007ەوە دەتوانم بڵێم ژمارێکی زۆر نووسەر هاتوون و لەسەرم بابەتانە نووسیانە و لە ئێستادا دەتوانم ئەمە جینۆسایدێکە کە ناتواندرێت بگرێ و کە دەتواندرێت زیاتری بۆ بکرێت کە بتوانرێت زیاتر و کاری زیاتری بۆ بکرێ و بتواندرێ کە بتواندرێ شوێنێکی باشتر بۆ ئەم کەسانە دروست بکرێ کەەوە هەلی زیاتریان پێ بدرێ و بتوانێ هەلی خوێندنیان پێ بدرێ و کاری باشتریان بۆ بکرێ و زیاتر ئەم ناوچەیە بەرەو پێشەوە بڕوا. ئێمەش بەهیواین. بەڕێز نیکۆل واتس نووسەری کۆماری خەونەکان. سوپاس کە لە هەڵەبجەوە لەگەڵمان بوویت. خەرمان بەرەکەت. سەرکەوتوو بن.